پیاوێک بە قژێکی ماش و برنجی و باڵایەکی مامناوەندیەوە لە ڕیزی پێشەوەی حیزبەکەی شەڕی دژی کۆرۆنای ڕاگەیاند و بەتوندی ڕێکارەکانی تەندروستی لە پارێزگاکەی گرتە بەر. بەڵام ئێستا خۆی بووە بە قوربانی دەستی کۆرۆنا و شەڕی مەرگ و ژیانی لەگەڵدا دەکات. ئەو پیاوە فرسەت سۆفی پارێزگاری هەولێرە. سۆفی لە ساڵی 1978 لە کوێرە گوندێکی ناوچەی باڵەکایەتی سەر بە شاری هەولێر لەدایک بووە. خێزاندارە و خاوەنی چوار منداڵە. خوێندنی بە کالیۆرۆس و ماستەر و دکتۆرای لە بواری یاسا لە زانکۆی سەلاحەدین بەدەستهێناوە. لە سەرەتای ساڵانی 2000ەوە ئەندامێکی کارای پارتی دیموکراتی کوردستان بووە. وەک مامۆستای زانکۆ لە زانکۆی سەلاحەدین و زانکۆی پۆلەتەکنیکی هەولێر کاری کردووە. خاوەنی سێ کتێبی چاپکرا و چوار توێژینەوەی زانستیە. لە ناو پارتی دیموکراتی کوردستاندا بە کەسێکی نزیک لە مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان دادەنرێت. سۆفی وەک نوێنەر و فەرمان ڕەوای کرد. ساڵی 2009 فرسەت سۆفی بووە ئەندام لە خولی چوارەمی پەرلەمانی کوردستان لەسەر فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان و یەکەم ئەندامی پەرلەمانی کوردستانیش بوو کە موچەی خانشینی ڕەت کردەوە و گەڕایەوە سەرکارەکەی پێشووی. لە ساڵی 2010 بۆ 2018 وەک ئەندامی دەستەی ڕاوێشکاری یاسایی سەرۆکایەتی هەرێمی کوردستان کاری کردووە و ساڵی 2015 ئەندامی لیژنەی نووسینەوەی دەستور بووە و ساڵی 2016 بۆ 2018 ئەندامی لیژنەی باڵای چاکسازی بووە. کاتێک مەسرور بارزانی بووە سەرۆکی حکوومەت، ئاڵوگۆڕی بە زۆرێک لە پۆستە ئیداری و حکومیەکان کرد لە سنووری هەولێر و دهۆک. سۆفیش وەک کەسێکی دڵخوازی مەسرور بارزانی دیاری کرا بۆ پۆستی پارێزگاری هەولێر. دوای 15 ساڵ لەمانەوەی نەوزاد هادی وەک پارێزگاری هەولێر لە بەرواری 16 نوێی 2016 فرسەت سۆفی کورسیەکەی پێجێهێشت و سوێندی یاسایی لە جێگەی خوارد و تا ئێستاش لەسەر کارەکەی بەردەوامە. سوێند بە خودای گەورە دەخۆم کە پارێزگاری لە یەکێتی هەرێمی کوردستان عێراق و سەلامەتی خاکەکەی بکەم و چاودێری بەرژەوەندیەکانی گەل بکەم و پابەند بم بە دەستور و یاسا کارپێکراوەکان لە هەرێمدا و بە دڵسۆزی و ڕاستگۆیی و دەستپاچی و بێلایەنیەوە کاری خۆم ئەنجام بدەم و خودا شاهیدە لەسەر ئەوەی دێنە. سۆفی ماوەی زیاتر لە دە ڕۆژە تووشی ڤایرۆسی کۆرۆنا بووە و لە ئێستادا باری تەندروستی ناجێگیرە. پارێزگا و کورسی پارێزگار بەبێ سۆفی چۆڵ و بێنازە و لایەنگر و دۆستانیشی بەپەرۆشیەوە چاوەڕێی هەستانەوەی دەکەن. بەناوی پارێزگای هەولێر، بەناوی ژووری ئۆپەراسیۆن داوای لێبوردن لەم خەڵکە بەڕێزە دەکەم کە بەهۆی ئەم بڕیارانەی حکوومەتی هەرێمی کوردستان کار و کاسبی و ژیانی خۆیان لەدەست داوە و لە دۆخێکی سەختدان. Thank you.